ئەم کاتەتان باش بەڕێزانم سیروانتان لەگەڵە. زۆرێک لەوانەی کە ماک بەکاردەهێنن لەو بڕوایەدان کە تەختەکلیلی کوردی بۆ OSD ماک بوونی نییە بەڵام لە ڕاستیدا بوونی هەیە بەڵام لە شێوەی کوێرتیە واتە پیتە ئینگلیزیەکان دەبنە هاوشێوی پیتە کوردەکان بۆ نمونە A دەبێت بە S دەبێت بە س و بەم شێوەیە بەڵام بەداخەوە تاکو ئێستاکە تەختەکلیلێکمان نەبوو کە لەسەر شێوەی ستاندەر PC بێت واتە لە هێلی ناوەڕاست بۆ نمونە پیتەکانی ک م ن ت ئامان هەیە بەلای چەپەوەش ش س ی ب لمان هەیە ئەم جۆرە پێ دەگوترێت ستاندەر PC و ستاندەرتە بۆ هەموو تەختەکلیلێک کە script ی عەڕەبی بەکاربهێنن و لە ماکیش دەیبینیت هەموو ئەم جۆرە keyboard انە کە script ی عەڕەبیە پێیان دەگوترێت PC لە تەنیشت زمانەکەیان و خۆشبەختانە توانیم ئەم جۆرە تەختەکلیلە دابڕێژم بۆ زمانی کوردی و لەمڕۆ بەدوا ئێوەش دەتوانن بەم شێوەیە بنووسن کە ستاندەر PC یە و بەم شێوەیە کە زۆرێک لە ئێوەش لەم جۆرە ڕاهات بوون دەتوانن ئیدی بەم شێوەیە بنووسن کە بۆ نووسینی دەپەنجە زۆر ئاسانترە و بۆ دابەزاندنی ئەم تەختە کلیلە تۆ لەسەرتە سەرەتا ئەم سایتە بکەیتەوە کە سایتی گوگلە و لینکەکەم لە بەشی خوارەوەی ڤیدیۆکەی دانا بۆتان پاشکردنەوەی تۆ کردە لەسەر download بکە لێرە پاشان ڕای بکێشەرە سەر desktop ئاسانترە بەم شێوەیە و تۆ تەنها دوو کردە لەسەر بکە و خۆی ئۆتۆماتیکیان دادەمەزرێت بۆ لێرە هەندێک زانیاریم بۆ نووسیون لەسەر ئەم تەختەکلیلە تۆ continue داگرە لێرە هەندێک چۆنێک دامەزراندیتی و پێ دەڵ لێرە کە قەبارەکەی 82 کیلۆبایتە تۆ install داگرە پاشان password ی چونە ژێرۆت بنووسە و دوای install بوون بۆ ئەوەی دام بمەزرێت پێویستە کۆمپیوتەرەکەت logout ببێت تۆش تەنها کردە سەر logout بکە پاشان کاتی دەژوورەوە پێویستە تۆ چالاکی بکەیت بۆ چالاکردنیشی بڕۆ بۆ system preference زۆر ئاسانە پاشان لێ بڕۆ بۆ language and text پاشان input sources لێ بگەر بە دوای ئەم keyboard ەمان و لە لاشی ئاڵایەکی کوردستان دەبینیت ئەمیان هەوە دیاری بکە پاشان دای بخە و لێرە ئەمە keyboard ەکەمانە و بە پیشانتان بدەم کە چۆن پیتەکان ڕێزکراون بەم شێوە ئازیزانم باشە و بە دەست پێکەین بە نووسینێک لە page باشە ئەوە دەهێنم ئەم لاتر بۆتان با بنووسین بەم شێوەیە هەندێک زانیاری لەسەر پیتەکان ئەمە بەم شێوەیە کە لە لایەتە سەرەکیەکەیە کاتێک تۆ shift دادەگریت لێرە دەبێت بە پیت ی دەبێت بە یە ل دەبێت بە ڵ و ر دەبێت بە ڕ و هەندێک فرمانی تریشمانی وەکو کۆما و واتە پیتە خاڵبەندیەکان و هەروەها گەر تۆ دوگمەی option دابگریت هەندێک ئێمەی بیرکاری دەبینیت کە لەوانی ئیشتان پێ ببێت و بەم شێوەیە زۆر سادە و ساکارە و هەم فرمانەکانی ماکیشی پێ جێبەجێ دەکرێت کە لەسەر کیبۆرد ئەنجام دەدرێت واتە copy paste بەم شێوەیە بۆ مەبەستش بە پیشان بکە چۆن کار دەکات بۆ نمونە من بمەوێت ئەم ڕێزە دیاری بکەم بڵێن ئەم هەمووی بۆ نمونە باشە دەچم command دادەگرم بۆ کۆپیکردن command و C لەسەر کیبۆرد command و C بەم شێوەیە دێمە خوارەوە command و V بۆ paste کردنە بەم شێوە paste بوو بەبێ کێشە بەهاشە بۆ پیتەکانی ترە ئەم ئەزیزان هەر ئەوەندەیە سوپاس بۆ سەیرکردنتان و تکایە هەر کێشێکتان هەبوو ئاگدارم بکەنەوە هیوام خۆشیتانە کاتێکی خۆش خۆتان لەگەڵ.